رسول اللە صلی اللە علیە وسلم مژدەی پێداوی هەموو دوعایە جواب ئەدرێتەوە بەڵام بە سێ شێوە دوعا بکە بگەیتە ڕەمەزان وا دایمە نیە حەتمیە و گەشتویتی و ئێستا لای هەندێک کەس لای خۆی جەژنیشی کردووە لێ بۆتەوە ئەوە دایمە نیە پێچێ و ئێوارەی ئەعلانەکرێ بەیانی ڕەمەزانە تۆ بمری نەمێن پێی نەگەی باشیش بزانە ئەگەر بمری و پێی نەگەی ئەزانی چی لە دەست دەرچووە. سێ هۆکاری زۆر گەورە بۆ سڕینەوەی تەواوی گوناحەکانە. تۆ گوناحەکانە بێ لەگەڵ خۆم و ئەو هەموو خێر و بەرەکەتەی لە ڕەمەضانە لە عیبادەتەکانیایە هەر هەمووی لە دەست کە دوو کەس لە سەردەمی رسول اللە صلی اللە علیە وسلم بەیەکەوە موسڵمانە بن بەیەکەوە ئەچن بۆ جیهاد یەکێکیان شەهید ئەبێ ئەوی تریان ئەمێنێ ساڵی دوا ئەو ئەویش بۆ خۆی وەفاتەکە بۆ خۆی یەکێ لە سەحابەکان وەبزانم سەعدە لە خەویا ئەوەی کە شەهید بووە ئەیبینێ ئەڵێ اللە جل جلاله چی بۆ کردی و ڕەفیقەکەت هاو بینیت یان نا؟ ئەڵێ ئەویان پێش من کردە باشتر پێش شەهیدە بێ پێش من کردیانە بەهشتەوە. جا سەعد عەجایبی لێ دێچە بۆ ڕەسوڵ اللە ئەگێڕێت ئەڵێ ئەمە شەهید بووە بۆ ئەوی کە لە پێشەوە چۆتە بەهشتەوە. رسول اللە صلی اللە علیە وسلم بۆیە ژمێرێ ئەڵێ یەک ساڵ نەژیاوە دوای ئەوە ئەڵێ با ئەڵێ 360 ئەوەندە پێنج فەرزان نوێژی نەکردووە با فەرمێ ڕەمەضانی نەدیوە فەرمێ با فەرمێ لە ڕەمەضان ئەوەنە ڕکعات نوێژی نەکردووە ئەوەندە ڕۆژ بە ڕۆژوو نەبووە ئەوەندە شەو قەدر نەماوەتەوە فەرمێ با فەرمێ و بەهۆیەوەیە. جا بۆیە بەڕاستی دوعا بکە بگەی بە ڕەمەضان. رسول الله صلی الله علیه وسلم بۆ خۆی دوعا کرد فەرموو اللهم بارک لنا في شعبان وبلغنا رمضان. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بۆ خودی خۆی ئەی پەروەردگارم بەرەکەت بخەرە ناو شەعبانەوە بۆمان و بشمان گەیەنە بە ڕەمەضان. وەکو لە باسی شەعبانا باسمان کرد زۆر کەس بێئاگایە لێ. ذلك شهر يغفل الناس فيه. مانگێکە خەڵک بێ ئاگایە لێی لە کاتێکا رسول اللە صلی اللە علیە وسلم دوعای کردووە خوا بەرەکەت خاتە ئەو مانگەیەوە. بەرەکەت خاتە ئەو مانگەیەوە یعنی چی؟ یعنی تەوفیقی بدا بۆ زۆرترین عیبادەت، بۆ زۆرترین قسە و کردار و نیاتی خەیر. ئەو بەرەکەتە تێکەوتووە. ئەنجا بشمانگەیەنە بە ڕەمەضان. خودی رسول اللە صلی اللە علیه وسلم لە ناخی خۆیان وا هەستی کرد پێویستی بەوەیە ڕەمەضان ببینێ، چونکە لە ڕەمەضانە جبریل هاو بۆ لای مدارەسەی قورئانی لەگەڵە کردەوە هەموو شەوێ. ئاخر ڕەمەضان کە وەفاتەکە دوو جار دێ بۆ لای، ئاماژەیە بۆی کە ئەو مانگە مانگی قورئانە. و پێشینانی ئێمە سەلەفی ئێمە شەش مانگ پێش ڕەمەضان ئەوە مەعروفە هەمووتان ئەیزانن ئەیانوت اللهم بلغنا رمضان ئەی پەروەردگار بمانگەیەنە بە ڕەمەضان. شەش مانگ دوا ئەویش ئەیانوت ئەی پەروەردگارمان ئەو کردارانەی کردوومانە لە ڕەمەضانا لێمان وەرگرە، چونکە بەڕاستی وەرنەگیرێ ئەو کرداران لە ڕەمەضانا زۆر خەتەرە. تۆ گەورەترین فرسەتی ژیانێ لە دەسەی لەو ساڵەیە. ئەم شتانە بە حەقیقی وەرگرن هەر وەکو چۆن کەسابەت و پارە و ژیان بە حەقیقی وەرەگرن، چونکە گەر وا وەری نەگری ناتوانی ببیتە ئەهلی. پێشینانی ئێمە ئا بەو شێوە بوون، ئاوا بە حەقیقی وەریان گرتووە، هیچ کەسێکیان نەبووە بڵێ شەش مانگ پێش ئەوەی پەروەردگارم ئەو کەسابەتەم بە نسیب بێ، دوای کە بەنسیب بووە پەروەردگارم بۆم بهێڵەرەوە زیایی کە. بەڵام بۆ ڕەمەضان وا بوون، چونکە بەڕاستی ئینسان ئەگەر بەو شێوە بە حەقیقی لەناو ئەو بابەتانەیا بژی ئەوە بەروبوومی ئەبێ هەم بۆ خۆی هەم بۆ نەوەکانی دوای خۆشی. بۆیە سەیرەکەی ئەو ئیسلامەتیەی ئێمە لەسەرین تا ئێستەش بەروبوومی تێکۆشان و هەوڵدانی ئەوانە. ئەگەر کاری نەکردایە و ئیمانی خۆی ئەوەنە بەرز نەکردایەتەوە هەڵبەت نەئەبووە ئەو سەحابە گەورەیە و هەڵبەت نەئەبووە ئەو موجاهیدە کە ئەو دینە بگەیەنێ بە باوباپیرانی ئێمە و ئێستەش بۆ ئێمە بمێنێتەوە. وە دوعاش بۆ خۆی ئەگەر بۆ دنیاش بیکەی خۆی عیبادەتە. هەر بڵێی پەروەردگارم ڕزقم بە، عیبادەتە. پەروەردگارم لەشم ساغ کە، عیبادەتە. هەموو بۆ شتی دنیاییە. جا وەرە ئەگەر بۆ ئەوە بیکەی بگەی بە عیبادەتی تر. کە ڕەمەضانە و عیبادەتێکی زۆر گەورەترە. ئەگەر بێت و نەشگەی پێی و بمری، رسول اللە صلی اللە علیە وسلم مژدەی پێداوی هەموو دوعایە جواب ئەدرێتەوە بەڵام بە سێ شێوە، یا وەکو خۆی پێتەدا ئەگەی پێی، یاخود بەقەر ئەو دوعایە بەڵا و مصیبەت و تاوانە لێ لابا، یاخود لە قیامەتا ئەجری ئەو دوعایەت پێیاتەوە. ئەو بۆیە سەلەف قەت لەو دوعایە دانەبڕاون، صەحابەکان و تابعیەکان و تابعی تابعیەکان قەت لەو دوعایە دانەبڕاون. چونکە زانیویانە اللە جل جلالە وەڵامی ئەداتەوە، چونکە خۆی ئەفەرمێ ادعونی استجب لکم، جارێ ئەمر ئەکا ئەفەرمێ بپاڕێنەوە لێم بە فەرمان بە فعلی ئەمر، دوای وەعدەدا فەرمێ وەڵامتان ئەیەم، دواتریش هەڕەشە ئەکا کە ئەگەر تۆ ئەهلی دوعا نەبی ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جهنم داخرین، ئەگەر تۆ گوێ بە دوعا نایەی ئەو عیبادەتە ئەنجام نادەی دڵنیا بە ئەچیتە جەهەنەمەوە چونکە وەکو وایە بەخوا بڵێ من بێنیازم لە تۆ هیچم پێویست نییە تۆم بۆ چی کوا وای پێ بڵێ ئه أنتم الفقراء إلى الله والله هو الغني الحميد.